جەژنت پیرۆز بێ کوردی موسوڵمان. جەژن ڕۆژی خۆشی و شادیە، ڕۆژی بەیەک گەیشتنەوەی خزمان و ئازیزانە و کۆبوونەوەیانە لەسەر یەک سفرە. ئێرە ماڵی مام حاجی موسایە لە ناحیەی خەلیفان، لێرە کوڕ و نەوەکانی لەسەر یەک سفرە کۆبوونەتەوە بە مەبەستی جەژنە پیرۆزە و دەربڕینی خۆشی و شادی لە جەژن. ئەو دەڵێت، ئەم نەریتە لە باب و باپیرانەوە بۆیان ماوەتەوە و تاوەکو ئێستاش لە جەژن لەسەری بەردەوامن. ئافرەتانیش بە خواردنە جۆراوجۆر و بەتامەکانیان سفرەی جەژن دەڕازێننەوە. جێژنە لۆیە خۆشە جێژنە کە ئەمە هەمومان پێکەوە کۆ ئەبینەوە و پێکەوە لەسەر سفرەیەکی نانەخۆین و بەخۆ بە مندارەکان و بەنەوەکان و بە هەمووان لۆی کە یەکتر لە کنێک بین ڕۆژی جێژنە هەست بەخۆشیەکەین کە هەموو لە دەورە یەکین بە حەقەت ئەو نیعمەتە چ خواییە وەڵای جا الحمدلله هەر هەبوویە لە لە منەوە نییە الحمدلله ئەو نانخواردن و ئەو شتانە و ئەوە لە باپیرە گەورەی من لۆن مایتەوە لە خوای بەزیادی پیاوەکی سەخی بووە دایم ڕەشماوی لەسەر چێنێ دوو ڕێ سێ ڕێ تێچکردنەوە لە بە شایدی ئەو خەرکەی کە ئەوان شایدی لۆدەن ڕەشمارەکەی لەوێ هەردا پێیان گوتێ وت تا خەرک نانم خوای دایکە من خەرک نانم لەکن بخوا. بەڵێ ئێمە لە ڕۆژانی جەژندا لە ماڵێ هەموو خزم و کەسەکان کۆ دەبینەوە خواردن ئامادە دەکەین دیارە خواردنەکانش بریتین لە برنج و گۆشت و مریشک و بامیە و قەیسی بە تەئکید هەستەکی زۆر خۆشە هیوادارم هەر بەو شێوەیەش بین دیارەوە نەریتەکی کوردەواریشە ئێمە هەموو هەموو بەیانیەکی جەژنا خواردن ئامادە دەکەین زیاتر شەر ئەو خواردنانەی لێرە ئازرەکرێت. یەکێکی تر لە نەریتە جوانەکان لە جەژن لە ناحیەی خەلیفان بریتییە لە سەردانیکردنی پیاوان و ژنان بۆ ماڵی یەکتر، دوای مانگێک لە بەڕۆژووبوون سەردانی یەکتر دەکەن و گەردەن ئازادی دەکەنە هەوێنی جەژن. ئەمن بەبیرم دێ لە کاتی لە ئەمە لە دێیەکان بووین بەیانیان شیو لێ دەندرا کە شیو لێ دەندرا ئەو شیوە هەمووی برنج وچی ئێستانە بوو برنج زۆر بە دەگمەن هەبوو کە لێ دەندرا گۆشتی بەسەوە دەندرا ئەجا ئەو مندارانە دەگەڕان مار بە مار ئەو لۆی دەبرد ئەو لۆی دەبرد ئەو لۆی دەبرد دەگەڕان هەتا بە هەمووی یعنی ئەو خۆشی و محبەتە زۆر ناوێکتر زیاتر پەرێستان هەموو شیوەکان ینی لۆ یەکتر دەچوون. ئێمە لە ڕۆژانی جەژندا بەیەکەوە کۆمەڵێک ئافرەت سەردانی یەکتر ئەکەین و بە بۆنەی ئەوەی کە بە بۆنەی جەژن پیرۆزکردن لە یەکتری و بۆ ئەوەی گردن ئازایی کردن لە یەکتری و. جەژن پڕیەتی لە جوانی و سیمای خەڵکی موسوڵمانە و سەردانیکردنی هاوسێ و خزمان بەتایبەت لە جەژندا بۆتە نەریت و بەتایبەت لەم سەردەمی جەنجاڵیەدا بۆتە دەرفەتێک بۆ سەردانیکردنی یەکتر و بەجێهێنانی سیلەی ڕەحم لەلایەن هاوڵاتیانەوە. ئازاد ئۆمەراوەیی کەناڵی ئاسمانی پەیام، ناحیەی خەلیفان.